بەڵێ خۆشەویستان ئەچینە لای تەوەری سەرەکی ئەم ئێوارەیەمان هەمیشە وتومانە دەرگای پرۆگرامەکەمان واڵایە بۆ هەموو کەسانی کە لە بوارێک لە بوارەکاندا ئەکادیمیستن یاخود بۆ یەکەمین جار پلەیەکی زانستی بەرز بەدەستێنن یاخود داهێنانێکیان هەیە یاخود لە بوارێکا پسپۆڕیان هەیە دەیانەوێت لە ڕێگەی پرۆگرامەکەەوە خزمەت بگەێنن و هەمیشەش ئێمە بەدوای ئەو کەسانەیە گەڕاوین کە خزمەتی زیاتر بە کۆمەڵگا دەگەێنن ئەوەی کە جێگەی خۆشببختی ئێمەیە ئەم ئێوارەی ئێمە یەکێک لە میوانە ئازیزەکان لامان میوانە کە بۆ یەکەمین جار ئێمە هەمیشە یاریەکانی باسکەمان بینیوە و پاڵەوانێتەکانمان بینیوە لە نێو گۆڕپانەکاندا بەردەوام داوەرەکان و ئەندامانی لیژنەی داوەر تەنها لە ڕەگەزی پیاوان بوون بەڵام بۆچی تا ئێستا خانمانی تێدا نەبووە ئەم تەوەرەمان ئەمڕۆ بە خۆشحاڵیەوە دەیڵێن خاتونێکی کورد بۆ یەکەمین جار دەبێتە داوەری پلەیەکی عێراق بزانین ئەم هەوڵی چۆن داوە و بۆچی ویستێتی بچێتە نێو ئەم بوارەوە ئێستا خاتوو تەلار بیلال کە بەڕێزیان داوەری یەکەمی داوەری پلەیەکی عێراقن لە ستۆدیۆی ئێوارەی کوردسات نیوز ئامادە لە لامان خاتوو تەلار بەخێر بێی ئێوارەت باش زۆر سپاسانەکەم پیرۆزبای ئەم پلەیەشت لەکەین زۆر سپاسەکەم جێگەی شانازی ئەم پلانەش هەبن خاتوو تەلار چۆن بیری لەوە کردەوە بیتە داوەری پلەیەکی عێراق بە تایبەتی لە وەرزشی باسکەیە؟ سەرەتا دەستخۆشی لە بەرنامەکەی بەڕێزتانەکەم زۆر سپاس و پیرۆزبایی لە هەموو کچانەکەم بە بۆنەی بردنەوەی یانەی وەرشی هەڵەبجە و سەرجەم تیپە بەشداربووەکان پێم خۆشە لە تەلەڤزیۆنەکەی بەڕێزتانەوە ئەو پیرۆزباییە بنێرم. پیرۆزباییان لێکەم لەبەرئەوەی دوای دوو ساڵ لە نەبوونی پاڵەوانێتیەکان یاخود وەستانی پاڵەوانێتیەکان خۆشبەختانە و پاڵەوانێتی هێنرایە شاری سلێمانی. بۆچی وەستا بوو پێشتر خاتوو تەلار؟ ڕاستیەکەی قەیرانەکەی قەیرانی ئیشی گرتۆتەوە؟ دارایی بەڵێ وەرزشیشی گرتۆتەوانێ و وەرزشی کچانیش بێبەش نەبوو لەو قەیرانە. بەڵێ. بۆ پرسیارەکەی بەڕێزیشتان پێشتر من خۆم یاریزانی باسکە بووم لە مناڵیەوە، باوکم یەکێک بوو لە دامەزرێنەرانی یانەی وەرشی سیروانی نوێ و هەوڵ و مانوبوونی بەڕێزیان و و پشتگیریکردنی بەڕێزیان منی هاندا کە لە ناو یاری باسکەیا بمێنمەوانێ و لە مناڵیەوە لەگەڵ یاری باسکە گەورە بووم. ئێستا یاری باسکە بۆتە ئەندامێکی سەرەکی لە خێزانەکەی ئێمە. بێگومان پاڵپشتی باوکم و هەموو هاوڕێیانم وای کرد کە بەردەوام بم لەسەری. یاری باسکەم کردووە لە سەرەتا و دواتریش کە لە قۆناغی زانکۆم کە بڵین دەرچووی زانکۆی سلێمانی کۆلێژی پەروەردەی وەرزش بووم لە ساڵی 2010 خولێکی داوەری کرایەوە بە هاوکاری یەکێتی باسکەی سلێمانی و سەرجەم بەشداربووان پێکهاتبوون لە کوڕان و کچان، منیش پێم خۆش بوو ڕاستیەکەی وردە وردە بەرەو شتێ بڕۆم کە ئیتر ئەمە تموحە و پێویستە کاری لەسەر بکەم. باشە بۆچی خاتوو تەلار نەبوو بە ڕاهێنەرێکی باسکە؟ بۆچی داوەری هەڵبژارد؟ بەڵێ. ئێمە پرسیارەکەیە. ڕاستەکەی. ڕاستیەکەی داوەریەکە پێشتر حەزم لێی بوو و تموحم بۆی هەبوو. هەموو ئەو مامۆستایانەش کە لە نزیکم بوون بە خۆشحاڵیەوە ئەڵێم ئەوە جێگەی شانازییە بۆ من ئەو مامۆستایانەی کە لە قۆناغەکانی سەرەتایی و لە پاڵەوانێتیەکانی مینی باسکت داوەریان بۆ یاری منە کرد ئێستا لەگەڵ من ئەوانیش داوەرن یعنی گەشتومەتە ئاستەکەی بەڕێزیان بۆ من جێگەی خۆشحاڵیە بەڕاستی یعنی حەزێکی زۆر زۆرم بوو بۆیە بەرەو داوەری ڕۆشتم. زۆر باشە باس لەوە کرد لە ڕێگای ئەو خولانەوە کە کراوەتەوە تا چەند گرنگە بۆ داوەرێک لە ئەکادیمی بێ و تا چەند گرنگە لە ڕێی خولەکانەوانێ خولەکان ببینێ ئەمە جیاوازەکەی چۆن بەدی ئەکرێت؟ ڕاستیەکەی ئەگەر بتەوێت کەسێکی سەرکەوتوو بی پێویستە بە لایەنە ئەکادیمیەکەی لە ڕووی ئەکادیمیەوە بڕۆی بەرەو ئیشەکە باشترە و ئەو شتانەی کە پێویستیشە لە ناو داوەریە تۆ پێویستە لە سەرەتای دەستپێکردنی یاری باسکەوانە یعنی تۆ چۆن یاری باسکە کۆمەڵێک وردەکاری تیایە ئێستا بەرەو وردەکاری باشتریش ڕۆشتوین یعنی وردە وردە یاریەکە بەرەو سەریعیەت و خێرایی ڕۆشتووە تۆ پێویستە بە لایەنێکی ئەکادیمی فێر ببی باشترە و بەشداری خول و ڕاهێنان بکەیت بەڵام بەداخەوە یعنی ئەو خولانەی کە من لە ساڵانی 2008 و 2009 هەتا 2012 بڵێن تا بەشداریم تیا کردووە یعنی یەکەمین خولم کە بەشداریم کرد 2008 بوو خوێندکاری قۆناغی دووی کۆلێج بووم و ساڵی 2012 کە بەشداری بوومە پلەیەکی عێراق یعنی من لە ساڵی 2012 تا ئێستا بەشداری هیچ خول و یعنی هیچ خول و ڕاهێنانێکم نەکردووە ئەبوایە لە دوای ئەوە تمۆحی زیاترم هەبووە چونکە لە دوای خولی بڵین. پلەی پلەیەکی عێراق ئەچیتە نێودەوڵەتی. بەڵێ کەواتە ئەم خول و ڕاهێنانانە بەس لە هەرێمی کوردستان ئەو خولانە کە تۆ چوویتەتە بۆ فێربوونێک لەو خولانەیە لە دەرەوەی هەرێمی کوردستان هیچ خول و ڕاهێنانێک لە دەرەوەی هەرێمی کوردستان تا ئێستا هیچ بەشداری خول و ڕاهێنانێکم نەکردووە بگرە پاڵەوانێتیش چونکە ڕاستیەکەی پەیوەندیەکان زۆر کەمن لە بەینی هەرێمی کوردستان و عێراقا ئەگەر کەسانێک زۆر زۆر نزیک نەبن لە ستافی بەڕێوبەرانی پاڵەوانێتیەکانەوە بڕوا ناکەم بتوانن بگەنە ڕاهێنان یاخود بگەنە ئەو بەشەی کە ئەیانەوێت. باش ئەو پێوەر و پێوەدانگانەی کە تۆ خوێندوتت بۆی ببی بە داوەرێکی پلەیەکی عێراق توانی هەمان داوەری بکەی لە وڵاتێکی تر ئەگەر داوات لێ بکەن جیاوازی هەیە لەو وۆرکشۆپ و سیمینارە زانستیانەی کە تۆ بینیوتن یاخود ئەو خوێندنانەی کە تۆ بۆت خوێندوون ینی بەراوردکاریەکت کردووە هەستەکەی لەگەڵ وڵاتانی ترا جیاوازێکی ئەوتۆی نەبێت؟ من زۆر بەداخەوە ئەو قسەیاکەم یعنی ساڵێک تقریبان پێ شش ساڵ لەمەوە پێش بوو کۆمەڵێک داوەر بانگێش کران بۆ وڵاتی تورکیا بە مەبەستی برەودان بە تواناکانیان کە من تاکە کچ بووم لە هەموو عێراقیشە هەوڵی ئەوەم یا ئەگەر تەنیا کچەکە بڵین تەنیا گەر خۆشم نەبەم لەسەر یعنی من حەی ئەو پاڵەوانێتیە بێ یاخود ئەو خولە و ڕایەنانە بێ لەسەر من حەی خۆشم بێت ئەڕۆم بەڵام زۆر بەداخەوە وەڵامی ئەو ستافە بۆ من وتیان بە تەنیا کچێک ناتوانێت لەگەڵ کۆمەڵێک ئەندامی پیاوە سەفەر بکات بەڕاستی ئەوە زۆر بۆ من ناخۆش بوو بەڵام کۆڵم نەیە و کۆڵیش نادەم ئینشاءڵڵا هەوڵەدەم بەرەو بەرزتریش بڕۆم بەڵێ زۆر باشە ئومێدی سەرکەوتنە بۆ خوازین لەو مەرجە گرنگانەی کە کەسێک بێ ببێ بە داوەر کە تۆ لەسا داوەری پلەیەکی لە عێراقا چۆن ئەگەی بەو ئاستە چۆن ئەو هەوڵ و کۆشانەی کە ئەدرێ کامانەن تەنها خولەکان بەسە یاخود ئەبێت پاڵپشتێکی تریشی هەبێ بۆ ئەوی بە تەواوەتی سەرکەوتوو بی لە سەرجەمی ئەو کارەتا. قۆناغی یەکەمی ئەو کەسەی کە ئەبێ بە داوەر پێویستە خۆی حەزی لە ئیشەکە بێت. باشە. مەرجە پێشتر یاری بکا یاری کردبێ؟ پێشتر هەبووە هەمانە پێشتر یاریشی نەکردووە بەڵام داوەرێکی زۆر باشە ئەوە زیاتر ئەکەوێتەوە سەر هەوڵ و مانەبوونی ئەو کەسە خۆی و توانا و یعنی لێهاتوویی خۆی هەوڵەدات هەوڵەدا زیاتر بزانێت و پرسیار باشترەکات زۆرترەکات هەوڵەدا زۆرترین یعنی یاریەکان بەڕێوە ببا سەیری زۆرترین یاری بکەیت چکە بەڕاستی سیرکردنی یاری یاخود داوەریکردن لە نێو یاریگادا ئەمە زۆر زۆر باشە بۆ کەسێک گەر بێ بە داوەرێکی باش من زۆر بەداخەواڵم یعنی پاڵەوانەتی عێراق کرا دو ساڵ لەمەو پێش بەڵام من وەکو کچ نەمتوانی داوەری ناو ساحە بکەم داوەری نێو یاریگا بکەم بەڵام ئیمساڵ بە خۆشحاڵیەوە توانیم یاریەک وابزانم چەند ڕۆژێک پێرێ تەواو بوو. بەڵێ ڕۆژی دووشەممە کۆتایی بوو. پاڵەوانێتی چی بۆ؟ پاڵەوانێتی کچانی عێراق بوو. پاڵەوانێتی کچانی عێراق کە یانەی هەڵەبجە وابزانم بۆ یەکەمین جارێتی لە مێژووە بۆ چووە پلەی یەکەم. لە لەم پاڵەوانێتیە تۆ ئەمە یەکەم دادوەریت بوو یانی ئەنجامی بەی؟ هەندێک وێنە هەیە هاوکارانم دواتر ئەیگوازنەوە کە تۆ لەنێو یاریگاکە ئەبینرێی ئەمە یەکەم کاری داوەری تۆ بوو یان پێشتریش کارت کردبوو؟ من پێشتر داوەریم کردووە. پێشتر بۆ پاڵەوانێتی کوڕان بەشداریم کردووە پاڵەوانێتی مینی باسکت ئەمانە بۆ مناڵانن یعنی بەشداریم کردووە و بۆ کچانیش بە هەمان شێوە بەشداریم کردووە بەڵام لە سنووری پارێزگای سلێمانی بۆ نمونە لە هەڵەبجە لە هەڵەبجە پاڵەوانێتێکی نێودەوڵەتی بوو بە خۆشحاڵی ئەویش بە هەمان شێوە یەکەمین کچ بووم بەشداریم کرد. پاڵەوانێتیەکانی تر لە دەربەنی خان لە کەلار لە قەڵادزێ هەموو ئەمانە یعنی ڕۆشتوم لەگەڵ ستافەکەیا چونکە ئەندامێکم لە یەکێتی باسکەی سلێمانی تەنیا کچم و لە هەولێر و دهۆکیش پێم وابێ تەنیا کچم باشە کەواتە لە ئێستا گە باس لە پاڵەوانەتەکان بکەی بۆ کوڕان و بۆ کچان هەردووکیان وەکو یەکە بەڕای تۆ یاخود جیاوازێکی تیا بەدی ئەەکەی بۆ داوەرێک کە بۆ پاڵەوانێتیەک بێ کە تایبەت بێ بە کوڕان یاخود بە کچان؟ ڕاستیەکەی بۆ من هەردووکیان وەکو یەکە باشە چونکە من لە یاریەکەیا کوڕان و کچان وەکو یەک سەیرەکەم یعنی من داوەرێکم لە نێو یاریگایە پێویستە قەراری خۆم بە دەست فیکەکەم بێ یعنی ئەو فیکەی کە پێمە قەراری منە یعنی هەچ هەڵەیەک ببینم لە ناو یاریگا گرنگ نییە کچ بێت یاخود کوڕ بێت بەڵام تەعامولکردن لەگەڵ کچانە بە حوکمی ئەوەی خۆم کچم خۆشترە یعنی ئیمساڵ لەم پاڵەوانێتیەیە نادی سڵێخ کە. یەکێک بوون لەو یانانەی لە شاری بەغاوە هاتبوونە ئێرە بەڕاستی ستافەکەیان هەمووی دوای یاریەکە هاتن دەستخۆشیان لێکردم یعنی زۆر زۆریان پێخۆش بوو لەبەرەوەی کچێک توانیوێتی داوەری یاریەکەی ئەوان بکات یعنی ئەوە بۆوان جێگەی خۆشحاڵی بوو. جیاوازی داوەری ئەوەی کە دانیشتووە لەگەڵ ئەو داوەری کە ڕاستەوخۆ لە ناو یاریگا لەگەڵ یاریزانەکاندایە جیاوازیەکان چییە؟ ئەو داوەرانەی کە دانیشن لەسەر مێز تۆمارکردنی گۆڵەکان و کاتی یارییەکە و 24 سانیەمان هەیە لە یاری باسکەیە سێ داوەر دانیشێ ئەمە کارەکانیانە سێ داوەریش لە نێو یاریگادا ئاگاداری هەموو ئەو هەڵە و سەرپێچیانە بن کە لە نێو یاریگادان و و تەواوکەری یەکتریشن چونکە بەبێ کەم و کورتی نابێت هەردووکیان تەواوکەری یەکترن. ئاماژە بۆیە تۆ لە ڕێگای فیکەکەتەوە ئەتوانی بڕیارەکانی خۆت لەو کاتەیا بدەی. بۆ ئەوەی داوەرێ نەکەوێتە هەڵەوە تووشی ڕەخنە نەبێ لە ئێستا زۆر کات هەیە و لە جیهانیشا ئەمە هەیە گەورەترین ڕەخنە بەر داوەرەکان ئەکەوێ بۆ ئەوەی باری دەروونی ئەو داوەرە ئارام بێت تا چەند گرنگە کە ئەچێتە ناو پاڵەوانێتێکەوە و تا چەند بتوانێت تووشی هەڵەیەک نەبێت و دواتر نەبێتە مای ڕەخنە بۆ داوەرە. ڕاستەکەی ئەو حاڵەتە حاڵەتی دەروونی یانی ئینسانەکان بەدەست خۆی نییە لەو کاتەیە لەوانەیە یاریەکە حەماسەتێکی تری هەبێت بیدایەتە یاریزانێک لەو کاتە قسە بکات تر پاڵەوانتەکە کوڕان بێ کچان بێ. ڕاستیەکەی ئێمە وەکو داوەر هەوڵی ئەوەمان یاوە لە نێو یاریگادا زۆرترین هێمنی هەبێ لە لە لامان بۆی هیچ حاڵەتێکی نەخوازراو دروست نەبێت و هەر حاڵەتێکیش هەبێت یاریزان بۆ نمونە پێشێلکاری بکات یاخود هەڵەیە بکات بەرامبەر بە داوەرەکە ئێمە یاسای خۆمان هەیە ڕووبەڕووی ئەبینەوانێ بۆ بڵێن ڕاهێنەریش بە هەمان شێوەیە. بۆ زۆر بوار ئێمە پرسیاراکەین یانی بۆ بواری فۆتۆگرافی بۆ بواری شێوەکاری بۆ هەموو بوارەکان داوەری ئەتوانێ خاتوو تەلار بژێنێ یاخود نا؟ نەخێر. بۆچی؟ وەڵاهی ئەزانی چۆنە هیە ئێمە من خۆم حەزم لە ئیشەکەیە. یانی لە وڵاتانی تر هەر هەمان پۆستی کە تۆ هەتە ڕەنگە خزم کەسوکارەکەشی بژێنێ نەک بە تەنها خۆی بۆچی لە کوردستان وا نییە؟ تێڕوانینی کۆمەڵگایە بەرامبەر بە وەرزش کۆمەڵگای ئێمە تۆزێک لە وەرزش ینی کەمتر وەکو وڵاتانی تر ئەوەندە پێودانگ و پلەی ینی پێوەستێکی نە بە وەرزشەوە بۆ کارەکەی بۆ چی من ئەگەر خۆشەویستی خۆم نەبێت بۆ کارەکەم لەوانەیە منیش ئیتر لەمە بەدوا نەمێنم یعنی لە دوای منەوە لەوانەیە کچی تر نەمێنێ یعنی خۆشەویستی خۆمە بۆ کارەکەم ئەگینا خۆشەویستی داوەرەکانە بۆ یارییەکە، چونکە بەڕاستی ئێستا کەوتوینەتە بڵێین قەیرانێکی داراییەوە هەموو بوارەکانی گرتۆتەوانێ ئەگەر ئێمە لەسەر قەیرانی دارایی بوەستین ناتوانین هیچ پاڵەوانێتیەک بکەینەوانێ بەڵام بە خۆشحاڵیەوە یعنی یەکێتی باسکەی سلێمانی هەوڵی یاوە هەر نەوەستێت یعنی ئەگەر لە ساڵێکیشا بووبێت جارێکیش ساڵی جارێکیش بووبێت توانیەتی پاڵەوانێتیەک بکاتەوانێ بە خۆشحاڵیشەوە داوەرەکان هەمووی هاوڕێ و کەسی یەکترین، وەکو یەک خێزانمان لێ هاتووە، ئەگەر بۆ هاوڕێیەتی و ڕەفاقەت و نزیکایەتی خۆشمان بێت یارییەکە هەرەکەین. زۆر باشە. بەڵێ زۆر باشە خاتوو تەلار زۆر کات هەیە باس لە داوەرەکان ئەکەن لە ئێستادا و لە جیهاندا تا چەند خاتوو تەلار هەوڵی داوە ببێتە داوەرێک بۆ نموونە کە یارییەک ئەکرێت ئیتر تۆپی پێ بێ باسکە بێ هەر جێ پێ ئەڵێن ئەم داوەرە زۆر حەقانی بڕیارەکان ئەیا یاخود ئەڵێن داوەرێکی زۆر ڕقە لە بڕیارانە تا چەند هەوڵت داوە تۆ ببیتە ئەو داوەرەی کە پێ بڵێن خاتوو تەلارە و ئەم یاریە بە تەواوەتی ئەها لە یاریەکی خاوێنە ئەمە تا چەند هەوڵت داوە ببیتە ئەو داوەرەی کە لە هەموو ئەو پرەنسیپانە بگرێتەوە کە باس بکری. ئێمە وەکو داوەر هەوڵێین زۆر هادئ و لەسەرخۆ بین و یارییەکەش زۆر بە پاکی بەڕێوە ببەین هیچ کێشە و مەشاکیلی تیا دروست نەبێت چونکە لە پاڵ ئەوەی کە دوو تیپ یاریەکات تیپێک بە تەکیید سەرکەوتن بەدەسەێنێ ینی فۆز و خەسارەیە بەڵام گەورەترین سەرکەوتنەوەیە کە تیپی تیمی داوەر یاریەکە زۆر بە ڕێکوپێکی بەڕێوە ببەرن یعنی گرنگ نییە گەر هەر کامێکیان بیبێنەوە یاخود بیدۆڕێنێ بەڵام سەرکەوتن لەوایە کە تۆ بتانی بە ستافێکی جوانی داوەری یاریەکە بەڕێوە ببەیت. هەمیشە ئەوترێ لە نێو گۆڕەپاندا وەرزشکار لە ڕووی دەروونیەوە تووشی هەڵچوون ئەبێ ئیتر هەڵچوونێکی دەروونی بێت گەرمن و ڕەنگە زۆر جار بڕیارەکان لە لای خۆی زۆر دروست بێ بەڵام لە دادوەر زیاتر ئەو لە دوورەوە ئەیبینێ و ئەو یەکسانتر ئەزانێ کامە فاوڵە کامە ینی خەتی چۆنەڵی هەر با بڵێن هەر فاوڵە هەڵەیە تایە لە نێو خوێندنەکەی کە تۆ بۆ دادوەری داوەری نێو یاریگا خوێندوتە ئەم ئەتەکێتی مامەڵەکردن لەگەڵ وەرزشکار و ئەمانە خوێنراوە ینی ئەزانن چۆن مامەڵە بکەن لەگەڵ ئەو بارە دەرونی کە وەرزشکار تایەتی ئێمە لە زانکۆ بڵین کە ئەخوێنین دەرسێکمان هەیە علم النفسە ئەخوێنێت یعنی زیاتر ئینسانەکان بۆ ئەوەیە کە هەموو. بڵین یاریزان بخوێنیتەوە یاری فرقەی بەرامبەر بخوێنیتەوە جەماوەر بخوێنیتەوانێ بۆ ئەوەی کە بڵین خۆت هەڵچوون و تووڕەیی تیا دروست نەبێت ینی لە زانکۆ من کە خوێنبێتم بڵین ئەو دەرسانم خوێنووە و زۆر زۆر باشیش ئیسفادەم لێ کردووە بەردەوامیش ینی هەوڵم یاوە کەسێکی زۆر هادئ و لەسەر خۆ بم بەڵام ڕاستەکەی کاتێک کە هیلاکە بی ئینسان تۆزێ بێتاقەتی ئەیگرێت بۆ نمونە ئەم پاڵەوانێتی ئەم چەند ڕۆژە کە بەڕێوە چوو بەهۆی گەرمای هۆڵەکەوانێ یعنی تەنانەت تااقەتمان نەبوو قسەش لەگەڵ یەکتریا بکەین یعنی ئەوەنە گەرم بوو تەسیری کردە سەر باری دەرونی هەموو کەسەکانی کە لە پرسیار بۆ کچانی کە لە دوای تۆ پێیان خۆش ببێنام بواری تۆ نمونەی وەکو تۆ هەبن لە ئێستادا زۆر زۆرم پێ خۆشە گەشببینی زۆر زۆر گەشببینە بم ئینشاءله ئەشبێت و زۆر زۆریش هەوڵم یاوە وەکو خوێنکارانی زانکۆ هەوڵم یاوە لەگەڵیانا چەند جارێ قسەم لەگەڵا کردوون یانی خوێنکاری زانکۆ بەڕاستی تۆ کەسێکی ئەبی بە کەسێکی ئەکادیمی پێویستە بێیتە بوارێکەوانێ بێ بوارێکی خۆت هەڵبژێری زۆریش هەوڵمانەوە بەڵام زۆر بەداخەوە یانی زۆر کەم یەتە ناو بوارەکەوانێ و و زۆریش دڵگرانم لەبەرەوەی بە تەنیام زۆر سەفەر هەیە ناتوانم بە تەنیا ڕێگەم پێنایەن بە تەنیا ئەو کارە بکەم یاخود یاریەکە بێت یعنی هەستەکەم تۆزێ تەنیاییەکەم تۆزێ ناخۆشە بۆ من و یانی جار جار دڵگرانە بم بەڵام ئیتر دڵخۆشم بەوەی کە پاڵپشتم هەیە و شکر بۆ خوا باشترە. تۆ تەنیا نیت ڕەنگە لە سەفەرەکان ئەگەر بڵێن تەنیای بەڵام دڵنیام کۆمەڵێک لە وەرزشکاران پێیان خۆشە هەر بینینی تۆ لە نێو گۆڕەپانەکاندا ڕەنگە ئارامییەک ببەخشە بۆی کە ئیتر بڵێین دادوەر کاڵین داوەر ینی یەکسان بین لە ڕەگەزیشدا لە داوەرەکانی سپاس بۆ خاتوو تەلار بیلال داوەری پلەیەکی عێراق سپاس بۆ تۆ دووبارە پیرۆزە بە هیوای سەرکەوتن سپاستانەکەم دووبارە بەخێر.